بەیادی ئەو دەڕۆژەی کە ئێرانی هەژاند. سبەینێ یەکشەمما حوتی مەنگی بەفرانبار ساڕۆژی دەستپێکی ئاخێزی سەرتاسەری بێبەشانی شارە لە ئێران. ئەم ئاخێزە کەپتر لە 90 شاری ئێرانی تەنیەوە و بۆ ماوەی دەڕۆژ درێژەی بوو ئێرانی هەژاند. سێ ساڵ لەمەوبەر بەیانی ڕۆژی پێنجشەمما حوتی مەنگی بەفرانباری ساڵی 96 هەتاوی بە هەزاران کەس لە خەڵکی مەشهەد هاتنە سەر شەقامەکان و لە ناڕەزایەتی بە هەژاری و گرانی بێکاری بەرین و گەندەڵی و دزی کەڵانی کاربەدەستانی ڕژیم دروشمیان بەرز کردەوە. ناڕەزایەتی هەژارانی شاری مەشهەد کە ڕیشەی لە هەژاری و فەلاکەتی ئابووری تونتربوونەوەی ناکۆکی چینایەتی و بێمافی بێسنووری سیاسی و ڕق و بێزاری لە دژی گەندەڵی و دزی کەڵانی بەرپرسانی ڕژیمدا بوو، هەروەک چەخماخەیەک بڵێسەی ئاگری ئاخێزی سەرتاسەری دژ بە ڕژیمی کۆماری ئیسلامی هەڵگیرساند. دەتکوت ژان و ئازاری هاوبەش و نەفرەت و ناڕەزایەتی گشتی لە نیزامی سیاسی و چینایەتی زاڵ و باوەڕ بە ئیسلاح نەکرانی کۆماری ئیسلامی یەکشەوە زۆرینەی هەژاران و ڕەنجدیتوانی کۆمەڵگەی ئێرانی پێکەوە پەیوەندا بوو. هەژاران لە دەیان شارەوە هاتنە سەر شەقامەکان، لاوان بە گرووتینێکی کەموێنەوە سنگیان کردە قەڵغان و بە دەنگی ڕەساوە دروشمەکانی مەرگ و نەمان بۆ ڕۆحانی و مەرگ و نەمان بۆ دیکتاتۆر، ئیسلاح تەلەب ئوسولگەرا ئیتر تەواو بوو ماجەرا و نان کار ئازادییان بەرز کردەوە و بە دروشمی مەترسن مەترسن ئێمە هەموو پێکەوەین بەرەنگاری هێزە سەرکوتگەرەکان بوونەوە. بەڵام ئاخێزی سەرتاسەری مانگی بەفرانباری 96 هەتاوی ڕووداوێکی لە ناکاو نەبوو. دواهاتی وێرانکەری سیاسەتی نیۆلیبرالیزمی ئابووری و بارودۆخی نالەباری ژیانی کرێکاران و خەڵکی بێبەشی کۆمەلگا زۆر پێشتر بە ستێنەکانی ئاخێزی سەرتاسەری ئەم ئاخێزە جەماوەریەی ئامادە کردبوو و ڕەوتی ڕوولەگەشەی مانگرتن و ناڕەزایەتی کرێکاری لە ناوەندە گەورەکانی بەرهەمهێنان و خزمەتگوزاری و خەباتی جەماوەری ئەگەری سەرهەڵدانی ئەم ئاخێزە سەرتاسەریەی حتمی کردبوو. کرێکاران و خەڵکی زەحمەتکێشی ئێران ساڵانێک بوو کە لە هەژاری بێکاری ملیۆنی و نەبوونی ئەمنیەتی پیشەیی لە نەدرانی هەقدەستی چەند قات ژێرهێڵی هەژاری لە دیاردەی منداڵانی کار و سەرشەقام و پەرەسەندنی ئازارە کۆمەڵایەتیەکان وە گیان هاتبوون. لەم بارودۆخە کارەسات بارەدا پێداگری دەوڵەتی ڕۆحانی لەسەر درێژەی خصوصی سازی و بەکردەوە دەرهێنانی بەرنامەی نیۆلیبرالی بارودۆخەکەی ئەوەندەی دیکەش دژوار کردبوو. لەلایەکەوە درێژەی ئەم بارودۆخە فەلاکەتبارە و لەلایەکی دیکەشەوە داسەپاندنی هەزینەی قورسی دەخاڵەتی نیزامی و پشتیوانی لە ڕەوتە تێرۆریستەکان لە ناوەندە قەیراناویەکانی ناوچەکە بەسەر ژیانی خەڵکی ئێران، ئاشکرابوونی پەروەندەی گەندەڵی و دزی هەزاران ملیار تەمەنی و لە قاودانی جەنایەتێک کە سەرانی ئەم ڕژیمە دەرهەق خەڵکی ئێران ئەنجامیاندا بوو، کاردی گەیاندبووە سەر ئێسقانی کرێکاران و توێژە ستەملێکراوەکانی کۆمەلگای ئێران. ئاخێزی سەرتاسەری مەنگی بەفرانبار ڕیشە لەم حەقیقەتانەی ژیاندا بوو. لەوە هەبارودۆخێکدا شەپۆلی ڕاپەڕین کەوتەڕێ و کرێکاران و توێژە هەژارەکانی کۆمەلگا لە جەریانی ئەم ئاخێزەدا بە ئاشکرا نیشانیاندا کە چیتر نایان هەوێ وەک ڕابردوو بژین. دوژمن کە بە خاتری خێرایی سەرسوڕهێنەری ناڕەزایەتیەکان خافڵگیر ببوو، بەخۆی داهاتەوە و هێزی سەرکوتی بۆ بەرەنگاربوونەوە لەگەڵ ئەم ئاخێزە سەرتاسەریەوە کارخست. خامنەیی ئەدعای بێزراوەی هەموو دیکتاتۆرەکانی دووپات کردەوە و ئەم ئاخێزە جەماوەریەی بەرهەمی پارە، چەک، سیاسەت و دەستگا ئەمنیەکانی دوژمن پێناسە کرد. ڕۆحانی ئەعتدالگرا و خاتەمی ئیسلاح تەلەب خوازیاری بەرەنگاربوونەوەی یاسایی لە دژی ئاژاوەگێڕان و بشێوێنەرانی ئێران بوون. فەرماندەکانی سپای پاسداران تۆڕە کۆمەڵایەتیەکانیان داخست و هێزەکانی سارۆڵە و بەسیجیان لە تاران و شارە گەورەکانی ئێران هێنایە مەیدان و حکوومەت نیزامیەکی توند و ڕانەگەیەندراویان بەڕێوە برد. بەهۆی هێرشی هێزی سەرکوتگەر بۆ سەر ڕیزی خۆپیشاندەران دەیان کەس گیانیان لەدەستدا و بە سەدان کەس بریندار بوون و پتر لە 3000 کەسیش دەست بەسەر کران. ئاخێزی مەنگی بەفرانبار بە شێوەی هاو ئاهەنگ و سەرتاسەری و تێکەڵ لەگەڵ شەڕ و تێکەڵچوونی سەرشەقامەکان پاش دەڕۆژ خەوتەوە. بەڵام بێگومان کۆتایی هاتنی ئەم ئاخێزە تەنها بەهۆی هێزی سەرکوتی کۆماری ئیسلامی نەبوو، بەڵکو تێگەیشتن و پێگەشتووی سیاسی بەڕێوبەرانی ئەم ئاخێزە لە پانتایی کۆمەڵایەتیدا لە خەوتنەوەی ئەم ئاخێزەدا دەورونەخشێکی بەرچاویان بوو. هەژارانی ڕاپەڕێ و کاتێک کە بۆیان دەرکەوت کە جلی شۆڕش هێشتا بۆ جەستەی ئەم ئاخێزە نابێ و هێشتا ئامادەی نەبەردی نهایی نین، کاتێک کە زانیان هێشتا پێداویستیەکانی ڕوخاندنی ڕژیم ئامادە نەبووە، ئیرادەیان کرد کە خەباتی خۆیان
لشکل و شوازه که دیکه دا برو پیش برن. بلان بدر لوانا آخیزی منجی بفرانبر نشانی آلوگور که مزن بو لوشیاری و زینیتی جماور برانبر به ماهیت رژیمی کماری اسلامی و بیگمان خباد بو روخانی ام رژیمی برده قناغی که تازه و. آخیزی سرتاسری منجی بفرانبر وک خاله که ورچرخان کتایی بزالبونی و تاری رفورم خوازانی حکومتی بسر کشوهوای سیاسی ایران دهینا. لکاتی هات نسرکاری دولتی خاتمی و بو ماوی 20 سال رفورم خوازانی حکومتی هولیان دا خباد لچوارچوی برتسکی یاسای اسلامی بکن بستینی سرکی نارضایتی دشب بارودو خیزال. پتر لدو دیا بو که رفورم خوازانی حکومتی جهری استراتیجی رفورم خوازیان بسر گیان و جستی بزوتن و کمالایت یکن دا پجن. لکاتی هل بجار نکان دا بجارده خراب و خرابتریان لبردم خلق دادنا. آخیزی منگی بفرانبار بارگو بنی استراتیجو و تاری رفورم خوازانی تیک و پیچا. آخیزی بفرانبار هاو سنگی هیزی با قازانجی برای خلق گوری و روحی که تازی خستنا و جسته خباتی کریکاری و جماوری و. شپولی خوب شاندان و ریپیوان لنیوی یکمی منگی گلاویش که بشیگ لشارکانی ایرانی دا گرت منگرتنی سرتاسری کریکارانی رگی آسن، منگرتنی سرتاسری و پیتا شوفر کامیون و کامیون داران، منگرتنی سرتاسری معلمان، منگرتنی 2000 کریکاری کورخانکانی توریز، منگرتنی گشتی لکردستان، منگرتنو نارضایتی شکوداری کریکارانی حفته پو فولادی اهوازو، صدان نمونه دیکه لخباتی کریکاری و نارضایتی جماوری، برونی، حقیقتی بردوانبونو روتی پیگشنی نارضایتی کریکاری و خباتی جماوری من پی نشانه داد. هر وها آخیزی سرتاسری خزلوری 98 لدریجه آخیزی سرتاسری بفرانبر 96 و بیتوانایی و داماوی رژیم لکنترول کردنی قیرانکانو ولامدان و بخواستی خیراو کلککراوی کریکارانو جماوری بیبشی کوملگا نشانی او راستی یکا خباتی کریکاری و جماوری دریجه دا بیتو کوملگای ایران هنگاو به هنگاو لقوناخی شورشگیرانو گورانکاری چارنو ساس نزیگ ده بیتوا. پیویستا بو وها قوناخیک خومن آماده بکن.